پەرلەمانی کوردستان کۆبووە و ڕەشنووسی یاسای بودجەی عێراقی بۆ ساڵی 2018 تاوتوێ کرد. لە کۆبوونەوەکەی پەرلەمانی کوردستان چەندین ڕاسپارده یاسایی و دەستووری پەسەند کران. ڕاسپاردەکانی پەرلەمانی کوردستان لە ڕووی داراییەوە بۆ مامەڵەکردن لەگەڵ پرۆژە یاسای بودجەی عێراق یەکەم پێویستە حکوومەتی عێراق بەشە بودجەی هەرێمی کوردستان لە سەدا 12.67ەوە بکاتەوە لە سەدا 17 وەک ساڵانی پێشوو. دووەم پێویستە حکوومەتی عێراق بەشی هەرێمی کوردستان لە خەرجی سەروەری بدات، بە نمونە قەرزی بیانی، موچەی پێشمەرگە، پێداویستی پێشمەرگە، دیوانی چاودێری و دارایی، دەستەی باڵای مافی مرۆڤ، کۆمسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی، دەستەی دەستپاکی و دەروازە سنووریەکان. سێم ئەگەر حکوومەتی عێراق بەشە بودجەی هەرێم نەکات بە لە سەدا 17 و خەرجی سیاسی هەرێم نەدات، ئەوە لە سەدا 12.67 کۆی خەرجی عێراق بۆ هەرێمی کوردستان خەرج بکات بەبێ لێ دەرکردنی خەرجی سەروەری کە دەکاتە 12 تریلیۆن دینار. چوارەم هەرێمی کوردستان پابەند بێت بە هەناردەکردنی تێگڕای 250,000 بەرمیل ڕۆژانە. پێنجەم هەرێمی کوردستان و حکوومەتی عێراق لە ڕێگەی گفتوگۆ و لیژنەی پسپۆڕەوە چارەسەری کێشەی فەرمانبەران و موچەخۆرانی هەرێمی کوردستان بکەن. شەشەم پێویستە هەرێمی کوردستان چاکسازی ڕیشەی لەدام و دەستگاکان و داهات و خەرجیەکان و ژمارەی فەرمانبەران و موچەخۆراندا بکات. لە ڕووی دەستووری و یاساییشەوە پەرلەمانی کوردستان کۆمەڵێک ڕاسپاردەی یاسایی و دەستووری دەرکرد. لە ڕاسپاردە یاسایی و دەستووریەکان داهاتووە لە ڕووی دەستووریەوە شێوازی مامەڵەکردن لەگەڵ هەرێم بەپێی ڕەشنووسی پرۆژە بودجەی گشتی ناکۆکە لەگەڵ بنەما دەستووریەکانی عێراقدا. ئەوکات پەرلەمانی کوردستان لە کۆبوونەوەکەیدا داوا لە فراکسیۆنە کوردیەکانی پەرلەمانی عێراق دەکات یەک ڕیز بن. دەربارەی بنەمای گفتوگۆی نێوان هەرێم و بەغداش پەرلەمانی کوردستان داوا دەکات وەفدی هەرێم کێشەکان لە چوارچێوەی دەستوور چارەسەر بکەن.